بەڵێ، بەردەوام دەبین، دەچینە تەوەری دووەمی بەرنامەکەمان. فیستیڤاڵی لوکس کە لە ئەمڕۆ دەست پێکات تا 30 مانگ بەردەوام دەبێت، بازارێکە وابدوانین بڵین بازارێکی کریسمسە و یەکێکە لە فیستیڤاڵە هەرە گرنگەکان کە لە شاری سلێمانی بەڕێوە دەچێت لە بەرزەیەکانی سلێمانی بە سپۆنسەری میدیای دەستگای میدیایی کورسات کە چەندین چالاکی لەم فیستیڤاڵەدا بەڕێوە دەچێت. جا ئێمە ئەمڕۆ لەگەڵ میوانەکەمان باس لەوە دەکەین بزانین چەند بڕاند بەشدارە لەم فیستیڤاڵەدا، چالاکیەکانیان بە گشتی چین، جیاوازی ئەم فیستیڤاڵە چیە لەگەڵ فیستیڤاڵەکانی دیکە. دەبینین کە چەندین فیستیڤاڵی هەمەجۆر لە شاری سلێمانی دەکرێت کە شاری سلێمانی پێشەنگە لە بەڕێوەچوونی فیستیڤاڵەکان و فیستیڤاڵە هەمەجۆرەکان کە چەندین میوان نەک تەنها لە ناوخۆی هەرێمی کوردستان بەڵکو لە ناوچەکانی تریشەوە سەردانی ئەم فیستیڤاڵانە دەکەن. ئێمە گفتوگۆکانمان لەگەڵ میوانەکەمان بروسک کەمال، سەرپەرشتیاری ڕێکخراوی ئەم فیستیڤاڵە کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لامان میوانە. کاک بروسک، بەخێرهاتی و بەیانیت باش. زۆر سپاس، مەمنون، زۆر سپاس. خۆشحاڵین لەگەڵمانی. زۆر بەڕێزن. سپاس تۆ. کاک بروسک، ئەمڕۆ فیستیڤاڵەکە دەست پێکات، ئامادەکاریەکان چۆنە؟ مۆ تەواو ئامادەکاری کراوە بۆ فیستیڤاڵەکە؟ یەک تۆزمان ما توام بڵێم 90ی تەواو بووە، 95ی تەواو بووە. ئەم چەند سەعاتە ویشە باقیاتە شەکێن و یعنی کارێکەکەین کە ئەو کەسانی لەگەڵمانە بەشدارن، وانی سەردانەکەن چێژ لە فیستیڤاڵەکە بینن، ئەوانی بەشدار بوون بەشداربوونیان بە بەرز بنرخێنن نەک بە هەدەر بڕات، چونکە فیستیڤاڵێکی جیاوازە بێت. ئێمە بە branding ناومان هێنا احتراما بۆ هەموو شوێنانی کە پێشتر فیستیڤاڵیان کردووە بە هەر شێوازێک بووە. ئێستا کە ئێمە ئەڵێین branding معنای ئەوە نییە ئیلا کۆمپانیایەک بێ و براندێکی تاک بێ لە عێراقا. ئێمە branding ەکەین لە ناساندنی بۆ نمونە چەند کەسانێکە کە بە ناو براندن، چەند ساڵە بزنسێکەکەن یاخود item ەکەیان براندە جیاوازە، mix ە فیستیڤاڵەکەم لە خواردن و هەم لە item ەکانی تر. هەر کەسێک کە قۆتی ئەو بێ وتبێتی بە قۆتم سێری ئیشەکانیمان کردووە، یعنی بزەبت item ەکەی منە جوان کردووە، منە خزمەتی کردووە، براندێک دەرەکەوێت، توانیوێتی بەشدار بێ لەگەڵ منە. کەواتە هەڵسەنگاندنتان کردووە پێشتر بۆ کەسانی کە بەشدار بن و براندانی کە بەشدار بن؟ بەڵێ، هەر هەمووی هەڵسەنگاندن بۆ هەمووی کراوە، سەیری ئیشی هەمووی کراوە، بەشدار بوون. زۆر هەوڵم ماوە هەمووی وەربگرم، بەڵام منیش چەند بڕاند دەبن کاک بروسک بە دیاری کراوی؟ وڵی من ئێستا 70 کۆشکم هەیە، سواز بۆ خوار 70ی پڕ بۆتەوە و بەردەوامی ژێر تەلەفۆنیەت و زۆر شوێنی گەشت لێرەوە داوای لێبوردنیان لێ یەکەم. زۆر جار من زۆر ڕاستگۆ قساکەم، بیرم چووە تەلەفۆنیان بۆ بکەمەوە، تومە لە وەتسەپ پەیوەندیەکەم و ینی زۆر زۆر بۆ تەلەفۆن. خۆتان پەیوەندیان پێوەکەن یان خوداوان؟ خۆیان پێمانەوە ئەکەن، بەڵام عادەتە من کە تەلەفۆنم بۆیە زۆربەی تەلەفۆنەکان ڕقەمە، من لە وەتسەپ داواکەم بیبینم بۆی کە بۆ منە page ەکەیم بۆ بنێرێ یاخود شێوازی شەکەیم بۆ بنێرێ، چێکم کردو تۆ جاوەرم کردو تۆ لەوانەیە بیرم چوو بێت چەند کەسێک کە تەلەفۆنیان بۆ بکەمەوە. لێرە داوای لێبوردنیان لێکەم، بەڵام ئەوەی کە من نیشم لەسەر کردووە بڵین شوێنەکە کامل بۆ تەکمیلە بووە. کاک بروسک، یعنی هەر بە branding ەکەی کە باست کرد و دەزگای میدیای کورسات کە سپۆنسەرێتی، ڕەنگە گۆڕانکاری هەبێت لە ناو ئەم فێستیڤاڵە لەگەڵ فێستیڤاڵەکانی کە. جا هەندێک بابەتی تریش هەیە کە بەشدارن، ئەوانشمان پێ بڵێ چی تر هەیە، چ چالاکیەکی ترەکرێ لە نێو فێستیڤاڵەکەیە، کاتەکەی لە کەیەوە بۆ کەی دەست پێکا، تا سەعات چەندی شەو هەیە، ئەنێوانەمان بۆ ڕوون بکەرەوە پێمان بڵێ. سازیان پێش وەخت دامان نابوو 5 بۆ 11ی شەو بە بۆنی کەش و هەوا و جەوەکە و کە لە وەرزە چینە وەرزی زستانەوە سەعاتێکی شەومان لا برد و 2 سەعاتی ڕۆژمان زیاد کرد بۆی خەڵک زیاتر سوودمان بێت. لە کردان بە 3 بۆ 10. بەڵێ، لەوانەیە ئەمڕۆ یەکەم ڕۆژە بە بۆنی هەنێ وردەکاری و بگاتە 3:30 یان 4، بەڵام ئێمە هەر محاولاکەین 3 بکرێتەوە، بەڵام کاتەکەی خۆی 3 بۆ 10ی شەوە. طبعا زۆر زۆر دەستی هاوکاری معنەویم بۆ درێژ کراوە، بە تایبەت نا لێرە سوپاسی هەمویانە کە بەیش کە ستافی ئیداری بەرزایەکانە بەشی ڕاگەیاندنیانی زۆر هاوکارم بوون، بە تایبەت کاک دلێر سوپاسی هەمویانەکەم. زۆر کەسی تر هاوکارم بوو لە میشا کە من توانیمە ئەم شتە جیاوازانە لەم فیستیڤاڵە دابنێم. بۆ نمونە فیستیڤاڵی ئێمە لوکس سینەمای تایە، سینەمای و فلیم پەخشەکرێ هەر 6 ڕۆژەکە، تۆ توانی سەیریت فلیم بکەی، ئەکشن بێت، کورتە فلیم بێت، کە چەند کورتە فلیمێکیش کراوە بە هەدیە بۆم، حەزەکەم لە کاتی خۆیان بکرێ، من ئێستا باز ناکرم، لەوانەیە یەکەم جار بێ پەخش بکرێ. زایدەن ستافێکی سێرکم هێناوە کە لە عێراقا توانم بڵێم بەتواناترین و بەناوبانگترینن کە زۆر زۆر شتی جیاواز لە خۆی گرێ، بەس بەداخەوە ئەو بەڕێزێکیان لەگەڵا زۆر درێژە ناتوانێت بڕۆ چونکە لی درێژمان کردووە، ئەو مەگەر هەر ئاوە لەگەڵمان نابێ. زۆر شتی تر هەوڵمانەوە، بۆ نمونە شوێنی یاری مناڵانم داناوە، بابەتەکە پارە نییە، ئەمەیان ڕاستە لەوانەیە شتێک بێ بۆ خزمەتی و دوو کەسی خزمەتی مناڵەکەکەن، بەڵام من حسابی ئەوم کردووە کە عیلەیەک گەنەوێ. یانی حەزەکەن مناڵەکان چێژ ببینە لەگەڵ خۆیانە لەوانەیە تۆزێک بسوڕێنەوە دواتر خاڵێکی زۆر زۆر باشە دواتر بڵێ دواتر ینی حەزەکەن بە تەنیاش زیاتر ببینن زیاتر سێری شتکەن جەو سارد بێت وام مناڵەکان لێ دابنێن هەم مناڵەکەش چێژە بینێ هەم خۆشیان بەڵێ ئەم چالاکیانی کە باس لێوە کرد کاک بروسک هەموو ڕۆژەکان هەمان چالاکی یاخود جیاوازیە لە ڕۆژێکەوە بۆ ڕۆژێکی تر چالاکیەکانە گۆڕێت؟ وەکو سێرکەکە من هەموو ڕۆژەکە هەمە وەکو stage م هەیە من stage م هەیە بە سپۆنسەری جەنابتان سوپاستان ئەکەم کە گۆرانی بێژ ینی هەر شەش ڕۆژەکە من stage ێکی کاملم هەیە گۆرانی بێژەکان فەرقەکەن کە توان خەڵک لەوەش چێژ ببینن سینەماکەش بڵێ هەر شەش ڕۆژەکە و سینەمایە بەڵام فلیمەکان جیاوازن کەواتە وەکو یەک نین باشە ئەوەی کە منە تۆک یەک بێ یاری مناڵانەکەی بەس ئەوش مناڵەکانە گۆڕێن یارەکە لە جێی خۆیەتی مناڵەکانە گۆڕێن مناڵی تازەمان بێ ئیتر شتی تێکەڵی تا ئەنجام من بیرم چۆ باسکەم من دارێکی کریسمسم هەیە خۆی هەر بە سەوز نای دەرکردو من ئەم دارە بێ بە trend ئەکیدم چکە توانی بچیتە ناو دارەکە ڕسم گریت دارێکی سوورە و ئیشەڵا ئەمڕۆ خۆتان پەخشتانگە خەڵکی هەمووی بینێ شتێکی زۆر تایبەت و ناوەزە و جوانە. ئیشەڵا دەستان خۆش بێت کاک بروسک هیچ یانی بڵێین وەکو ticket و بلیت بۆ هاوڵاتیان داتان ناوە یا هاوڵاتیان بێ بەرامبەر توانن بێن؟ نەوەڵا ئێمە هیچ بڕە پارەیەکم لەسەر هاتن شروع دان ناو تەلەفۆنیشمان زۆر بۆ کرێ کە بە چەند بەشدار بین چۆن بین گوێ لە گۆرانێک برین چۆن بین سەیری ئەوە بکەین بەس بۆ سینەماکە بەڵێ بە ticket ە بەڵام هاتنە ژوورێ فستیڤاڵەکە نەخێر بێ بەرامبەرە بۆ هەموو کەسێک. باشە ئەی ئەو براندانەی کە بەشدارن یان ئەو شوێنانەی کە لەگەڵتانە بەشدارن مەرجتان بۆ داناون بۆ نرخ کە گۆڕانکاری لە نرخا نەکەن نرخێک بێ کە هاوڵاتیەک بتوانێ مەسەلەن ئەگەر بابەتێکی بە دڵ بێ شتێکی بە دڵ بێ بتوانێ بیکڕێ؟ ئوستاز من هیچ مەرجێک دانانەم بۆ هیچ نرخێ چونکە من نازانم ئەو کەسەی ئەو خواردنە ئەفرۆشێ چەنێ پێوەی هیلاکە بێ ئەو کەسەی ئەو item ە ئەفرۆشێ چۆن هێناوێتی من ناتوانم نرخ دانێم نەوتومە کەمی کەنەوە نەوتومە زۆر زیای کەن بەڵام من ناوم ناوە براندین یعنی هیوادارم خەڵک لەمە تێبگا من ناڵێم ئیتر شتەکان هەرە بێ گران بێ لەبەری ناوی براندینە بەڵام بە جدی براندینە خۆی لەم شاری سلێمانی خۆمانە بە تایبەت کاتێ فیستیڤاڵەکرێتەوە خواردنەکان قۆرخی فیستیڤاڵەکەن چونکە زۆر بەتوانان لەم شارەیە من ئەمجارە یانی کاڵێم بە میکسی کردومە زۆر هەوڵم ماوە هەموو براندە میکسەکان یانی کێ بە توانایە شەرت نییە خواردن بێت بەڵام هەمیشە هەر خواردن پێشەنگە ئەمە دەسەڵاتی من نییە بەدەست کەس نییە بەس من شتێکم کرد بۆی کە تۆزی هاوسەنگی کەمەوە من لە نەخشەی دانانی کۆشکەکانما بەشێکم جیا کردەوە یعنی کەسێک کە هاو بۆ خواردن بەشی خواردن تەواو بۆتم نەماوە زۆر کەسی ساگادارن ئێستا لەولا من کۆشکم چۆڵ هەبێت لەم لا خواردن داوای کرد بێت داوا بووە نەم خسۆتەوە ئەولام تایبەت کردووە بە ڕاستە کێکی تیا قاوەی تیا بەڵام حەزم کردووە شتی جیاواز بێت توانی هەمووی بکەم بە خواردنەوە نم تەلەفۆن کراوە بەس پێم خۆش بوو هەموو لایەک بەشدار بن. کاک بروسک لە وەرزێکی سارداین چی کراوە بۆ خاوەنکارەکان خۆیان و بۆ هاوڵاتیانیشی گەرم کەرەوەیەک یاخود یەکێک لە کێشە هەرە سەرەکیەکان لە فیستیڤاڵەکاندا بە تایبەتی ئەوانەی کۆشکەکانی خواردنەوەی کە هاوڵاتیان دەیانەوێت بۆ نمونە سە کاتەکە ئێوە نزیکی ئێوارێ خەڵک دەیە بۆ نمونە ڕەنگە لەوێ نان بخوات یاخود ئێوارە لەوێ بەسەر بەرێ شوێنی دانیشتن و گەرم کەرە و ئەم بابەتانە دابین کرا بۆ هاوڵاتیان؟ بەڵێ لەمەشا شتێکی جیاوازم گرۆ سوپاس کە تۆ بیرت خستمەوە من بیرم چۆوە تەبعەن ببورە مێینە کتێب کەم کاڵێ من من نین ئێمە سێ کەسین لوکس گروپ سێ نەفەرین دروستمان کردووە من و خوشکێکم و هاوڕێیەکم مافی بە هیچ کەسێکەوە نیە و هیچ سپۆنسەرێکی مادیش نەکراوین هەرچی توانای خۆمان هەبووە لەم فیستیڤاڵە خستومانەتە کار بۆی جوانترین فیستیڤاڵ بڕوا هیوادارم هیچ کەسێک ئەم فیستیڤاڵە نەکا بەی خۆی ئەم گروپە نەکا بەی خۆی یەک کەس لە سەرەتاوە هاوکارمان بووە زۆر سوپاسیەکەین ئەویش بەڕێز کاک شاباز عوزێریە زۆر هاوکارمان بوو لە سەرەتاوە سوپاسیەکەین و دەستی ماندووبوون یەکوشین باقیات زۆر کەس هاوکارمان بوون مەعنەویەن لەوانەیە سە ناوی هەنێکیانم بیر نەبێ ببورە پرسیارەکەی تۆ منە بوو بەڵام قسە قسەیانە بەمەوە هاتم ئێمە کۆمپانیای بازیشمان لەگەڵە باز کۆمپانی کە سپۆنسەری پاکەرەوەمانە بێ بەرامبەر سپۆنسەری پاکەرەوەمانە بۆ هەموو فیستیڤاڵەکە باقیاتی وەکو سپۆنسەر هیچ کەسیشکە لەگەڵ ئێمەیانە خاتونجان بەوەی کە جەنابی شدوتت بەڵێ من شتێکی جیاوازم کردووە لە هەموو فیستیڤاڵەکان ئێمە شوێنێکی ناخواردنی تایبەتمان داناوە یعنی بەس کورسی و مێز و دام پۆشیوە کە گەرمکەرەوەی بەشی پێویستیایە هەر هاوڵاتیە لە مەتعەمەکان شتی کڕی ئەتوانێت چ لێ بخوا ئەمە لە هیچ فیستیڤاڵەکەم خۆم نەمبینیوە. کۆکەرەوەیەکیشە بۆ شتەکان ئەتوانێت پاشماوەکان لە یەک شوێنا کۆ بێت و ئاسانتریش بەڵێ بەڵێ من مناڵم ستافێشم لەگەڵایە وەکو سپۆنسەر پاکەرەوە بەڵام ئەمە شوێنێکی تایبەتی داخراوە یعنی تۆ ئەو کەسەی کە بەشداری کردووە زۆریان ئەمەیان پێ خۆش بووە خواردنی هەیە دوودڵ بووە لەوەی کە ئایا لەم وەرزە ساردەیە کێ نانێ بخوا. ڕاست. هەیە خەڵک هەیە زۆر هەیە بێن ئێمە بەتایبەت شاری سلێمانی ئێمە گوێ بۆ شتان نادرێت لە لە مناسبەکانە بەڵام من کە ئەم ئاسانکاریم بۆ کردووە لە لای فڵانە کەس نانەکە ئەکڕێت و ئەچێت لەوێ ئەیخوا بە ئیسراحەت و گەرمە ئەمە شتێکی باشە و گەرمکەرۆشمان داناوە بۆ ئەوێ بۆ یاری مناڵانەکان بۆ سینەماکان و باقیاتی هەموو شوێنەکان کارەبای پێویست ئەوەی کە ویستویانە بەڵێ بازێ لە ئەمپێرەکان خۆیان هاوکارمان ئەیەن چکە زۆر زۆری ئەمپێرەوێت ئەتوان گەرمکەرۆ لەناو شوێنەکانی خۆیانە دابدەن. دەستت خۆش بێ کاک بروسک ئەمڕۆ ئیشەڵا فێستیڤاڵەکە دەست پێکا بە هیوای کە فێستیڤاڵێکی جوان و وەکو جەنابە باست کرد جیاواز بێت و لە هەموو ڕووەکانەوە. ئینشاڵا. سوپاس کام بەیانێ لەگەڵمانا ئامادە بوویت. زۆر سوپاس بۆ ئێوەش زۆر داوای لێبوردن ئەکەم تاخیر بوو. تاخیریش بوو بۆیە کاتەکەمان تەواو بووە. ئینشاڵا ئینشاڵا ئێمە بە یەکەم فیستیڤاڵیش نابێت ئەم سێگەسە بەیەکەوە نیەتمان زنجیرە فیستیڤاڵێکە و هەموو فیستیڤاڵێک ئینشاڵا یەمە ئەم کەناڵی بەڕێزتان فیستیڤاڵی داهاتوو لەمە جیاوازترە بێ. هەر چاوەڕێوەتان لێ ئەکەین. خوا سەرکەوتوومان کا لەمەیانە بزانین چۆنە ڕێ. سوپاسی هەموو لایەکەکەم کە هاوکارم بوون زۆر زۆر بەڕاستی بەتایبەت ئیدارەی بەرزایەکان زۆر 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 هاوکارمان بوون هەموو کار ئاسانیەکیان بۆ کردوین سوپاسی جەنابیشتانەکەین من هیوادارم کەناڵی کوردسات بۆ فیستیڤاڵی داهاتوو من زۆر نێمە دواتا لە خۆتان لەگەڵ مابن هاوکارم بن. ئینشاڵا ئەرکی خۆمانە ئینشاڵا کوردسات هەمیشە بە ئەرکی خۆی زانیوە. زۆر سوپاس منیش خۆشحاڵم من لە شاری خۆمە من کوردسات دەمێکە لەگەڵمانایە و هیوادارم هەر بەیەک شۆ بین. ئینشاڵا سوپاس بۆ بەڕێز کەمال سەرپەرشتیاری فێستیڤاڵی لوکس کە ئەمڕۆ لە شاری سلێمانی دەست بە کارەکانێک هیوادارم هەموو هاوڵاتیان بچن سەردانی بکەن لە وەڵایی بابەتی.